بس یەکەی تایبەتە بەچی تایبەتە بە گلوکۆسیکسفۆسفیت دیهایدروجینیز دیفیشنسی باشە تۆزە بە سەریعی باسیەکەین بۆ فری هەموو کەیسەکانی تریش کەوم انشاءالله باسی مناڵێکی 6 ساڵانەکە من خۆم کەیسەکەم لای خۆم داناوەتەوانێ و نووسیومەتەوە مناڵێکی 6 ساڵانە فافابینی خواردووە کە تریگەرێکی زۆر ئینە بۆ کەیسەکەی مناڵە چی کردووە ئەنیمەی دیڤلۆپ کردووە ویکنسی دیڤلۆپ کردووە باکپێنی دیڤلۆپ کردووە ڤۆمیتینی دیڤلۆپ کردووە فێڤەری دیڤلۆپ کردووە ئاتۆ وەرە شتەکان بنووسەر لای خۆی من کردومە کەواتە هاتووە ئەم مناڵە تەمەنی 6 ساڵە پاقلەمەنەکانی خواردووە دیڤلۆپی ئەنیمەی کردووە دیڤلۆپی ویکنسی کردووە دیڤلۆپی باکپێنی کردووە دیڤلۆپی ڤۆمیتینی کردووە دیڤلۆپی فیڤەری کردووە ئەنجا کۆمەڵێک لاب فایندینی بۆ کراوە باشە کۆمەڵێک تێستی بۆ کراوە هیمۆگلۆبینەکەی 9 کەمە RBC-ەکەی 3.5 کەمە ریتیکولۆسایتەکەی 3% ئۆکەی هایە ئەن کۆنجوگێت بیلیروبینەکەی 300 هەر فڕیوە ئەڵێت گلوکۆسیکس یعنی G6PD دیتێک نەکراوە ئەنجاڵە هێنز بەدینە RBC دایگنۆزەکەی بۆی کراوە چییە؟ دایگنۆزەکەی بۆی کراوە deficiency G6PD هەیە باشە گلوکۆسیکسفۆسفیت دیهایدروجینیز دیفیشنسی ئەنجا جەماعەت یەک بەیەکی پرسیارەکان جوابینەوە نە باشە پرسیارێکم ئەڵێ گلوکۆسیکسفۆسفیت دیهایدروجینیز چییە؟ ئەنزیمێکە لەناو PPP پێنتۆس فۆسفیت پاثوی ئیشەکەی چییە؟ کۆنڤێرتی 6 فۆسفیت بۆ گلوکۆسیکسفۆسفیت بۆ 6 فۆسفۆگلوکۆ نۆلاکتن سەریکە کۆنڤێرتی گلوکۆس 6 فۆسفیت بۆ 6 فۆسفۆگلوکۆ نۆلاکتن باشە ئەنجا لە هەمان کاتا پرۆدیوسی NADPH بۆکە لەبەر چی؟ لەبەر ئەوەی ئەم ئەنزیمە پێوتری first ئەنزیم and the rate limiting enzyme in PPP phosphate pentose phosphate pathway ئەنجا پرۆدیوسی NADPH بۆکە کە مهمە بۆ پارێزگاریکردن لە خانەکە ئەمەیەک پرسیاری B ئەڵێ چی؟ ئەڵێت why it's important to cellular function لەبەروی تۆ چی بۆ پارێزی خانەکە بۆ پارێزی لە oxidative damage بە تایبەتیش RBC ئەنجا تۆ لەمان کاتۆتمە NADPH دروستەکە کە بەکاردێنێت بۆ ئەوەی glutathione بۆ ڕیدیوسکە کی glutathione ڕیدیوست and neutralize the free radicals باشە کەواتە NADPH کە دروستەکە NADPH خۆی بۆچی ئەڵێ بۆچی گرنگە بۆ cellular function یەکەم لە بری خانەکەت بۆ پارێزێ لە oxidative damage دومیشان فۆرمی NADPH بۆکە NADPH خۆی فانکشنی چی بوو دوو فانکشنە یەکەم کی glutathione reduced and neutralize the free radicals باشە چونکە تۆ گەر NADPH نەبێ oxidative stress تووشە بێ تووشی RBC destruction نەبی باشە پرسیاری سێم ئەڵێت what does the enzyme activity of the 3U per G mean باشە يعني چی؟ يعني سيانزا unity enzyme activity per 1 gram of tissue normal level أو unity يعني amount enzyme convert substrate كردو per time يعني أو enzyme activity تشي بيله على چنك function هي چنك functional capacity هي چنك تواني function كردني هي بأزاي بوشي بكاري چه حالتك بكاري بابيزان أم بسيارة زوج أول جرينية بلام بزاني أو enzyme activity بكاري لحالتك كفحصي بوكري بوي compare كي لبني normal level و deficient level okay D على why do G6PD levels differ between tissues إلا بروي tissue جوازا كان خوان different oxidative stress level يعني هي كوات RBC need more RBC red blood cell زيادة يبي الأنزيمة because they have the high oxidative stress أو بابيزاني إن جاله evidence second people people anemia هم patient HbK low RBC low إنجا pillary weakness هي كلو سري كلو هيموغلوبين أم خصيب زان لو هيموغلوبين يعني شيء يعني أكسجين carrying capacity كم شو هيموغلوبين تابعته بهول كردني أكسجين carry كردني أكسجين كواتا كلو هيموغلوبين كم بيه أكسجين carrying شو كم باشا أو لو RBCش confirm كردوه كترو أنيميا هي بطبيعي يلا evidence جوندس بيبله لم patient هي طبعا evidence جوندس كا clinical بيلم لابك بالروبينا كيتي كفري وسياسة clinical أو يلو سكلراي شو كتو تسيريكا هيمولايسي توجوا أما أنيميا هي هيمولايسي يعني بريك داون RBC RBC كو بريك داون بي يعني بالروبينا كو زور زياكا إن جابت تابعتي جواب يقولن أن conjugated bilirubin ك بتعوضي indicated pre-hepatic jaundice إنجا خبساري كتير كردو على jaundice و anemia related yes related للصياصة related بو تو hemolysis هي كديستروي RBC كأنا بو كأبته هوي anemia okay same process إيش release hemoglobin بو كا سيريكا hemolysis destroy RBC بو كا أبته هوي anemia يك عين process destruction RBC كهيمولايسيس
رلیس هیموگلوبین بۆکە جادای بیلیروبین بۆ زیابێ ئەفرێت دادوشی جۆندستەکە باشە وەرە یەک میکانیزمە دوو ئاوتکەمی هەیە پرسیاری ئێ چاڵێ چی ئەڵێ ئەتوانی ئەسپرینی بینێ نەخێر چونکە ئەسپرین تووشی ئۆکسیدیڤ سترێسیەکە پرسیاری دوای ئەو ئەڵێ بۆچی لەناو RBC-یان نییە لەم نەخۆشیە چونکە تووشی جێنێتیک میوتیشن بووە ئەو G6PD X-linked immunity disorder X-linked ئاگادار بن لەبەرەوە RBC-ەکە ناتوانێت ئەنزایمی داتە دروستکە و تووشی deficiency هەبێ پرسیاری دوای ئەو ئەڵێ is it absent in another tissues نا لا ئەوانی ترا نەخێر ئەوانی ترا هەیە سێڵەکانی تر توانن ئەنزایمی داتە دروستکەن سێریکە ئەڵێ is it absent in other tissues no ئەڵێ ئایا لە هینەکانی تریشان نییە ئەبسنتە نەخێر بۆچی چونکە سێڵەکانی تر خۆیان توانن ئەنزایمی دروستکەن لە لایەکی ترشەوە تۆ بزانی یەکشت بزانە RBC خۆی یونیکە باشە نیوکلێسی نییە کاتە کە نیوکلێسی نێو ناتوانێت پرۆتئینیش دروستکە پرسیاری دوای ئەڵێ why did some activity return later ئەڵێ why did some activity return later لەبەروی دیقەت بە تۆ ڕێتیکولۆسایتەکانە زیای کردهبوو یعنی ڕێتیکولۆسایت یعنی یەنگ RBC گەنجەکان یعنیوانی کە تازەن زیای کردووە طبعا ئەو ڕێتیکولۆسایتانە زیای کردبێ newer RBC have a higher G6PD activity لە کەیسەکای بخوێنەوە تۆزە وەزعی باشتر بوو تۆزە ڕێکتێرن بوو وەزع و ئاکتیڤیتی شتی لەبەر ڕێتیکولۆسایتی فڕی بوو بەرز بووانێ ئێسێریکە تۆ وتمان میجر RBC-ەکانی کەم بووە بۆ دامج بووە ئۆڵدن دیستروی بووە ڕێپلیس بووە بە نیوۆن نیوەر RBC-ەکانیشی طبعا ئاکتیڤیتی G6PD-ەکان زیاترە و تۆزە وەزعی باشترەوێ ئەڵێ وای هێنز بەدی فۆرم لەبەری ئێمە ئۆکسیدایز هیموگلۆبینمان هەیە کە تۆ NADPH نەبێ ناتوانین نیوترالایزی ئەو سترێسە بکەیت کە هیموگلۆبین دینیچەر بێ چی دروستە بێ بەهۆی ئەو هیموگلۆبین دینیچەریشنەوە ئەو شیبوون هیموگلۆبینەوە هێنزبەدی دروستە بێ کاتە هێنزبەدی بۆچی دروستە بێ لەبەری ئەمە ئۆکسیدایزت هیموگلۆبینمان هەیە پرسیاری ئێمە ئەڵێ what diet should be avoided زۆر بە سمپلی ئەوەی کە تووشی ئۆکسیدیڤ سترێس و دوای تووشی مۆلاسیەکە وەکو چی هەنێ درەگ وەکو سەلفا و ئەسپرین وەکو فاڤەبینیش کە ئەم نەفەرە خواردوێتی ئایا پەیوەندی بە جەندەرەوە هەیە سێکس ئینڤۆڵڤمنتەوەی لاقی بە هینەوە هەیە جەندەر بە ڕەگەزەوە بەڵێ males more affected بۆ لەبەری X-linked recessive هەمانەزانی کە male X وایە یەک X هەیە وەروە ئەم نەخۆشی دەتە دیادەرەکەوێت باشە نەخسەندانم جەماعەت